هەڵبەتە سزادراوی ئافرەتانیش بەڕاستی بەدەر نین لە بوونی پێشێلکاریەکە سەر مافەکانیان، چونکە ئەوەی کە دەبینی کراوە لە ڕووی بینایەوە، بینای چاکسازی هەموو پارێزگاکانی هەرێم، بە تایبەتیش ئەوەی کە دابین کراوە بۆ ئافرەتان و نەوجەوانان، بەڕاستی لە ڕووی بیناوە زۆر زۆر نەگونجاوە و بەپێی ستانداردی نێودەوڵەتی نییە. و ژمارەی ئەو ئافرەتانەش کە لە ناو چاکسازیەکانیان بەڕاستی ئەبینین، تێبینی ئەوەمان کردووە کە ژمارەیەکی زۆر لە منداڵانیان لەگەڵایە، کە ئەم منداڵانە نزیکەی ئێستا 60 هەتا 70 منداڵ و بەرەو سەرەوەیە، کە ئەمەش بەڕاستی جگە لە مافی دایکە سزادراوەکە، ئەبینین مافی منداڵەکانیش پێشێل کراوە. ئەم منداڵانە لە ناو ژینگەیەکی تاوانباری خراپ پەروەردە ئەبن، کە ئەمە پێویستە بەڕاستی لە ئێستادا گرنگە کە هەڵوەستەی لەسەر بکرێت و بیری لێ بکرێتەوە بۆچی ئەم منداڵانە لەگەڵ دایکیان لە ناو هۆڵەکانی چاکسازیەکاندان. و ئەوەی کە خاڵی باش کە ئێمە لای خۆمان وەکو دەستە تۆمارمان کردووە لە ڕووی یاسایەوە، تاوەکو ئێستا هیچ ئافرەتێک نییە بۆی کە تۆمەتێک ئاڕاستەی کرابێ بە فەرمانی دادوەر. و ئەو کەسانەش کە مامەڵە لەگەڵ بەڕێوەبردنی چاکسازیەکانی ئافرەتان ئەکەن، ئەبینین کە هەموویان ئافرەتن و ئافرەت ئیدارەی ئەم چاکسازانە ئەکا. بەڵام ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە، بەڕاستی نەبوونی توێژەری دەروونی و نەبوونی توێژەری کۆمەڵایەتی، هەروە پزیشکی دەروونی و کەموکورتی لە ناو بنکەکانی تەندروستی، چونکە کۆمەڵێک نەخۆشی هەیە کە تایبەتە بە ئافرەتان، ڕەنگە ئەمە پزیشکی تایبەتی خۆی پێویست بێت، کە ئەبینی لەم بوارە بەڕاستی کەموکورتی هەیە. و هەروەها نەگونجایی بیناکە و بە شێوەیەکی گشتیش نەبوونی یاسایەکی تایبەت بە چاکسازیەکان، کە بە هەمان شێوە ئافرەتان و نەوجەوانانیش بەدەر نین لەوەی کە ئەم یاسایە بۆیان دەربچێت و بە پێی یاسا مامەڵە لەگەڵ سزادراوی ئافرەت بکرێ. خۆی بەڕاستی ئێمە ئامارەکە لە کۆتایی مانگی یەکی ئەمساڵ بڵاو ئەبێتەوە، بەڵام ئەوەی کە ئەتوانم بڵێم ئامارێکی نافەڕمیت بدەمە، نزیکەی 120 ئێستا ئافرەتمان هەیە لە ناو چاکسازیەکاندا، کە هەم بە ڕاگیراویش و هەم بە مەحکومیشەوە لە ناو پارێزگاکانی هەرێمدا. ئەوەی کە پێویستە بکرێ، بەڕاستی ئێمە یەکەم جار بیر لەوە بکەینەوە کە بینایەکی گونجاو بەپێی ستانداردی نێودەوڵەتی بۆ ئافرەتان و نەوجەوانان دروست بکرێ و ئەم دوو فیئەیەش لە یەکتری جیا بکرێنەوە، چونکە نەوجەوان ژینگەیەکی تایبەتی خۆی هەیە و ئافرەتانی ژینگەیەکی تایبەتی خۆیان هەیە. پێویستە بیر لەوە بکرێتەوە کە ئەم دوو فیئەیە لە یەکتری جیا بکرێنەوە و ئەو ئافرەتانەش بەڕاستی کە ئامادەن بۆ ئەوەی کە حوکمەکانیان تەواو بکرێ، شیاندنەوەی کۆمەڵایەتیان بۆ بکرێ و هەوڵ بدرێت کە بەڕاستی پێشتر زەمینە خۆشیان بۆ بکرێن لەگەڵ خێزانەکانیان لە ناو کۆمەڵگادا، چونکە ئەو کەسێک کە تاوانێکی ئەنجام دا و ماوەی یاسایی خۆی سزاکەی وەرگرت، پێویستە ئیتر بە چاوی کەسێکی ئاسایی تەماشا بکرێ، هەر وەکو پیاوان بە هەمان یاخود بڵێ وەکو ڕەگەزی بەرامبەر. بۆیە گرنگە کە ئێمە کار لەسەر ئەوە بکەین کە چۆن بتوانین شیاندنەوەی کۆمەڵایەتی و دەروونی، چونکە ئەوەی کە تێبینی ئەکرێ زۆربەی زۆری ئەو تاوانانەی کە سزادراون بۆی گەڕاونەتەوە، بەداخەوە ئەوی کە تایبەتە بە ئافرەتان تاوانی لەش فڕۆشی و هەروەها تاوانی مادە هۆشبەرەکانە، کە گرنگە ئێمە لەسەر لە سیستمی چاکسازی کار لەسەر ئەوە بکەین جارێکی تر ئەم ئافرەتانە نەگەڕێنەوە بەر ئەنجامدانی ئەو تاوانە و یاخود لە ڕێگەی تۆڕە بازرگانەکانەوە جارێکی تووشی ئەنجامدانی تاوان و ئەنجامدانی هەڵە نەبنەوە.